بۆ ئەوەی هێزی پێشمەرگەی کوردستانیش بە شێوەی تۆماری بایۆمتری تۆمار بکرێن و ئەمە بێ بە بنچینە بۆ ئەوەی کە لە داهاتوو کێشەی ناوی مردوو ناوی دووبارە لە تۆماری دەنگدەرانە نامێنێ و تۆمارێکی وردی پاک و بێگردمان بۆ دروستە بێت. دووبارە بە خێراتنیانەکەم و ئامانیش پێیان خۆشە پەیامێکیانە بێ سوپاسیانەکەم. فەرموو بەخێراتنی هەموو لایەکەکەین. من شتێکی زیادم نییە بیخەمە سەر قسەکانی کاک هاوڕێ. لە ڕاستیە ئەمە دەستپێشکەری ئێمە هەر بۆەوە بووکە کاک هاوڕێ وتی هیوادارین لە داوا لە هاوڵاتیانی کوردستانەکەین کە هەمویان بێن. ئێستا تاوەکو ئێستا پێم وایە ناوەندی قەزای هینە قەزای مەرکەزە هێشتا نەگەشتۆتە قەزاو ناحیەکان کەی ناو سلەیمانی بۆ ئەوەی بە خێرایی تەواو بێ بۆەوەی تیمەکان دەستیان بەتاڵ بێ بڕۆن بۆ قەزا و ناحیەکانی کە داوا لە هاوڵاتیانەکەن بە خێرایی بێن بە دەنگ ئەم بانگەوازەوە و بۆەوەی ناو سلێمانی تەواو بێت تاوەکو تیمەکان بیان پەرژێ لە وەختی خۆیە لە پارێزگەکانی ناوەڕاست و خواری و عێراق لە ڕاستیا ڕێژەکان زۆر بەرزن. هەنێکیان لە سڵا هەفتا تێپەڕیون کا کاو ڕێزانێگەک باتە لە سڵا هەشتا لە هەر پارێزگایەکە و پارێزگایە ئیتر بەوە حسابەکرێکەوە کۆتایی پێهاتووە پرۆسی بایۆمەتری دەنگدان لەو محافظەیە و محافظەیە توان ڕێ بە پاچی هەڵبژاردنی تیا بکرێ. بۆ ئێمەش فریای ئەوام بکەین پێویست بە هیمەتی هاوڵاتیانەکە بە خێرایی بێ بدەم تیمەکانی تۆمارەوە بێن بۆ ناوەندی ئێرە ناوەندی کۆمیسیۆن بۆ ئەوەی ئەم پرۆسیسە کۆتایی پێبێ لە ناو شارە تا بجۆزێتەوە بۆ قەزا و ناحیەکانی کە سوپاسدانەکەین. داواکارین لە میدیا کە بایەخی پێبا تەنیا ئەمە نەبێ ئێستا بەشێکتان لە بەزینووی لە هەوا بڵاوی یەکەنەوە هیوادارین نەشەی ئێواران زۆر مهمە. سەعات هەشت خەڵک زیاتر جۆ لە نەشەی سەعات هەشت ئەگرێ لەوێ بایەخی پێبن بۆ ئەوەی زۆرترین هاوڵاتی ئەمە ببینن. سوپاسدانەکەم. سەرگی بەڕێزانی سەدا لە بەغای خۆپشاندانی فراوان هەیە بۆ هەڵوشانەوەی ئەم کۆمیسیۆنە و حکومەتبارکردنی بە گەندەڵی. ئایا نوێنەرانی کورد لە بەغا هەمان دەنگیان هەیە؟ یعنی دەنگێن بۆ ئەوەی ئەم کۆمیسیۆنە هەڵبۆشێت و کۆمیسیۆنی تازە هەڵبژێردرێت. سەرگەش بۆ بەڕێزان زۆر جار لە هەرێمی کوردستان کۆمیسیۆنەکان حکومەتبارەکرێن بۆ ئەوەی کە لە ئەنگلیس زیاتر حزبیەکەن و بە شێوەیەکی ڕێپێک کارەکانیان ئەنجام نادەن. ئێوە ئەو ئەنجومەنی نوێنەرانی عێراق لیژنەیەکی پێکهێناوە. لیژنەکە بە سەرۆکایەتی برای بەڕێزمان کاک ئارامی شەمحەمەیە جێگری سەرۆکی پەرلەمانە. نوێنەرایەتی هەموو پێکهاتەکان و کوتلەکانی تیایە لە ڕاستیە ئێستا خەریکی دانانی میکانیزمێکن بۆ ئەوەی ئینان تەواویان نەکردووە لەسەر ئیستیمارە دائنێن مەرجەکانی هەموو ئەوانەی کە ئەتوانن ببن بە مفاوز لە کۆمیسیۆنی باڵای سەر بەخۆی هەڵبژارنەکان کە ئێوە ژاتانە تەواو بوو پەرلەمان پەلەیەتی لە ڕاستیە تەواویکە لەبەرەوە بۆیە لیژنەیەشی تایبەتیشی بۆ داناوە بە سەرۆکایەتی یەشێک لە نوێنەرەکە لە جێگرەکانی سەرۆکی پەرلەمانیشە. ئەوە ئیشی لە سەرەکرێ شەڵا بڕیارە بەو زوانە کۆتایی پێبێ. با من یەک سبارەت بە کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق. منە مێ ڕای بگەێنم کە کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق دەستەیەشی دەستوریە. دیارە دەستگاکانی ڕاگەیاندن هەڵەیەک هەیە لە دەربڕینی دەستەواژەکەیە. کەس داوای هەڵوەشانەوەی کۆمیسیۆنی نەکردووە، بەڵکو کۆمیسیۆن ئەنجومەنێکی هەیە پێڕێن ئەنجومەنی کۆمیسیۆن کە ئەنجومەنی باڵای کۆمیسیۆنە لە نۆبەڕێز پێکهاتوون و بە پێی قانونی کۆمیسیۆنی هەڵبژاردنەکان ڕەنگدانەوەی پێکهاتی قەومی و تایفی پێکهاتەکانی عێراقن. ئەم کۆمیسیۆنە ئەم ئەنجومەنەکە نۆ کەسن بە جۆرەی قانون ویلایەتەکان پێنج ساڵە لە مانگی نۆی ئەم ساڵە ویلایەتەکان تەواو بێ. وەکو برای خۆشەویستم کاکە مەحموو فەرمووی پەرلەمانی عێراق لیژنەی شارەزایانی پێکهێناوە بۆ ئەوەی نۆ کەسی تر بخاتە شوێنیان لە پاڵەوەشا بۆچوونێکی تر هەیە لە ناو پەرلەمانی عێراق کە نەخێر ئەو نۆ کەسە نەمێنن، بەڵکو ژمارەیە دادوەر لە ئەنجومەنی باڵای دادوەری کاری ئەنجومەنەکە جێبەجێ بکەن. بە هەر حاڵ ئەمە بڕیارێکی قانونی و بڕیارێکی سیاسیە، بەڵام کۆمیسیۆن وەکو دەستەیە کە هەڵبژاردنی وڵاتەکە ئابا بڕێوە شەرعەتیشی دەستوری هەیە ئەمێنێتەوە. واتە گفتوگۆکە بابەتەکە بریتیە لە مەیلای خوارەوە. خاڵی دووەم دەربارەی مەسەلەی حزبایەتی و لە ئەنگلی، کۆمیسیۆنی عێراق بە شێوەی ڕێکەوتنی تەوافوقی هاوشێوەی باقی داوودەستگاکانی تری عێراق دروست بووە.
چون سرکومار، چون برای سرگوزیران، برای سرکومار، برای سروچی پرلمان، برای جگری سروچی پرلمان و جگرکانی تر به توافقی حزبی و قومی و طائفی دان راون. برای سرکومار عراق لچوارچوی رکوتنی پیکاتکان عراق بود سرکومار. برای سرگوزیران به همان شوا، برای سروچی پرلمان به همان شوا. هنگاونان برو دیموکراتیتی که مینو زورینا، برو دروس کردنی حکومتی هاولاتی، اما پیداویسی با قناقی مجوی خوی و هلو مرجی خوی و هی. بایه ایمه شکو کمیسونی بالای سر بخوی البجرنکان عراق به همان شو بوا، بلام ایمه با او پر ریداد پروری و پاکو بیگردی کاری خو من کردوا، و ام تو ماری باو متریا، هنگاوی چی گوره، هنگاوی چی بنتینه یا برو نزیگ بونوی تواوتی لداد پروری البجردن، برزان و داوا کم ام پیامه به همو لایب گینن، داد پروری پاکو بیگردی البجردن به تنها لأستوی کمیسون نیه، پیویسی به دادگاهی چی به هزو بلانه، پیویسی به بونی سپایشی نشتمانی بلانه، پیویسی به بونی کمالشی مدنی راسقینه یا، پیویسی به برینی دستی دارایی ولاتانی اقلیمی که یارمتی حزب و کاندیده کاندن، کمیسون لعنیشی هنری جبجکاره، پاکو بیگردی و دادپروری هلبژاردن، پیوندی به هلو مرجی داو دزگاکانی دولت و سروری دستور و قانون و هی، و اما پروسه ایچی میجویی قناخ و قناخ چه تا پیشوا، ام حلمتی که است دست من پی کردوا، هنگاویشی گوره بونزیگونه و لدادپروری هلبژاردن، و هر بزانیاری تان که کمیسونی کردستانی خوش من پیکاتوا، لچوارچوی توافقی نشتیمانی حزبکان هم پیکاتوا. سروشی کمیسون اکا دراوت برایانی پارتی دموکراتی کردستان، سروشی دا صلاتی جبجه کردنی کمیسون دراوت برایانی بزوتنوی گوران، ایچیتی نشتیمانی کردستان لانجومن اکا دو نوینر، کمالی اسلامی نوینر اگ یا گرتو اسلامی نوینر اگ و برای و برای گشتیکان و اقسامکان و شعبکانش به توافق لنیوانی ندابش کراوا. اما ما بسکم او بکابلیم، باقی داو دزگاکان عراق بمجورن بلام گرنگ اوهی که ایمه لسه پرانسیبه کاری بوب که این اوهی که ولاته که من بنچینه تو ماری چی پاکو بگرد که بنچینه داد پروری حال بجاردن ببهینی ندید.